هانا با بۆ لای ئازیزترین. بە کێ فەرمی؟ بە خەدیجە خاتوون. فەرمی حتى دخل على خدیجە. طبعا ئینسان کە ناڕەحەتیەکی تووشە بێ هانا با بۆ لای ئازیزترین کەسی، بۆ لای ئەو کەسەی لێی ڕابینێ کە دڵنەوایی کا و پشتیوانی بکە و گرنگی پێ بدا و ئاگای لێ بێ. هەموو ئینسانێ وایە. رسول الله صلی الله علیه وسلم کە هەموو خەڵکی مەکە خۆشی ویست، پێی وت صادق الامین و پیاوی زۆر زلزلی تیا بوو، مامەکانی هەبوون، خەڵکی تر هەبوو وایە کە ئەبو تالیبیش هەبوو، چەنێ خۆشی ویست، چەنێ دیفاعی لێ کرد. لەناو هەموویانە گەڕایەوە بۆ کوێ؟ بۆ لای هاوسەرەکەی، چونکە ئەیزانی ئەو هێز و تاقە و توانایی لە هاوسەرەکەی وەریەگرێ، لە هیچ کەسێکی کەی وەرناگرێ. ئەوش عەلامەتی ئەوەیە کە لە ئیسلاما ژن ئەگەر ژن بێ، ڕازی بێ بە ژنیەتی خۆی، سوکنا بێ بۆ پیاو، ئەوە پیاو بۆ هەموو شتێ پشتی پێ بەستێ. بەس کە ژن ژن نەبوو، سوکنا نەبوو، باشە متبرجات بوو بۆ سەر جادەیە، ها تەبەڕوجی جاهیلیە، کاسیات، عاریات، ئەوانە بوو، پشتی چی پێ ببەستی؟ هانای چی بۆ بێنی؟ ئەم خۆی ئاگاداری ئەڵڵا نییە جل جلاله، هانای چی بۆ بێنی؟ بۆیە رسول اللە صلی اللە علیە وسلم یەکسەر ڕاستەوخۆ لەو حاڵەتە قورسەیە گەڕایەوە بۆ لای خەدیجە خاتوون، بۆ؟ لەبەرئەوەی ئەیزانی بەو نەبێ هێور نابێتەوە. و اللە جل جلاله ژنی بۆچی خەلق کردووە؟ وجعل منها زوجها لیسکن الیه، بۆ ئەوەیە سکنا بێ بۆ پیاو. رسول اللە صلی اللە علیە وسلم ئەو پەڕی سکنای لای خەدیجە خاتوون دۆزیەوە، بۆیە ڕۆی بۆ لای. بۆیە وەسیەتتان بۆ ئەکەم سکنا بێنن ئەگەر ژنتان هێنا، باشە سوکنا بێنن، هەوڵیش بەن ئەوەی کە هەتانە گەر سوکنا نییە فێری کەن بێ بە سوکنا. ئیگنا بەخوا لە ناڕەحەتی و لە کێشە و مەشاکیلەکان تا بێ لە ناو دڵی خۆتا بیڵێیتەوە خەفەتی پێ بخۆی. چونکە بەڕاستی گەر بەوی بڵێی جاری وایە ئەو لە تۆ خراپترە شڵەژێ و تۆش ئەشڵەژێنێ، ئەو لە تۆ زیاترە ترسێ و تۆش ئەترسێنێ. من پێم نەوتی کورە بۆ ئەچی بۆ ئەمەش کەوتە، کورە تۆ چی دابوو لەمە، ئەوە ماڵی خۆت و ئەوە مناڵی خۆت وە ئاوا بۆچی بۆ مزگەوت، بۆ ئەوە ئەکەی، تۆ حەقت چی بوو بەسەر ئەوە، بۆ چووی بۆ لای فڵانە کەس، بۆ گوێ لە فڵانە کەس کرد، بۆ واو لێ کرد، بۆ ئەو ئا ئێمە بارە سووکەکە ئەبێ بار بەسەرتەوە. بەڕاستی یانی ئافرەت کە هەدەفی بوونی خۆی لەدەستدا تیاچێ، هەر وەکو چۆن پیاویش کە هەدەفی بوونی خۆی لەدەستدا تیاچێ، چونکە پیاو قەوامە بەسەر ئافرەتەوە، اللە جل جلاله ئاوا خەلقی کردووە، ئافرەتیش سوکنە بۆ پیاو، اللە جل جلاله ئاوا خەلقی کردووە. بۆیە خەدیجە خاتوون فیتڕەتی پاک سوکنە بۆ رسول اللە صلی اللە علیە وسلم، بۆیە یەکسەر رسول اللە صلی اللە علیە وسلم یەکەم شت بۆ لای ئەو ئەگەڕێتەوە.